وەڵا ئەوە تەبعەن ئەوە بەرازی وەلێ کردیە ئەو لاش تەسویر کرد. بەگشتی لە هەموو کوردستانێ بەراز زۆر بووە بەڕاستی، ینی زەرر و زیانێکی زۆری بە جوتیار و بە فەلاحی گەیاندیە. مەترسی زۆرە لەسەر ژینگەی، لەسەر بەرهەمی کشت و کاڵی. بەڕاستی ئەگەر حکوومەت بەرنامەکی هەبی لۆ بەرازی شتەکی باشە، ئەگەر هەر نەبی مەسەلەن لێپێچینەوە نەکرێ، ئیجرائات نەکرێ لەگەر جوتیار و فەلا و بەگشتی خەڵکی، ئەگەر بێت و بەرازی لەناو ببا ئیجرائات نەکرێ شتەکی باشەیە، لەبەرەوەی بەراز بەس زەڕی هەیە، هیچ سوودی نییە لۆ ژینگەش، یعنی ناکرێ بە کەیفی خۆی بسوڕێتەوە لەناو ڕەز و باغی خەڵکی هەمووی وێران کردیە بە ترێ و بە هەنجیرە و بە هەنارە و بەگشتی، یعنی چەقەلە باویە چەند ڕەقە، چەقەلە باویەی هەر نەهێشتیا ئەوەی دەوی پێ بگا نایهێری بەڕاستی، یعنی شتەکی زۆر بەزەڕە، زۆر بەزەڕە لۆ بەرهەمی کشتتوکاڵی بەگشتی، ینی حەچی بەرا و دێمە خۆی پێ ئەگەینی لە ناویە با، ینی سەرەڕای ئەوەی کە زەڕیشی پێ ئەگەینی ئەوەی ئەی خوا ئیدی کەش پیسەکە، ئیدی کەش دەبە پێیا ئەبا دەوی دەناوەرەدا، شتەکی زۆر پیسیشە. لە هەموو ناو باغی من ئەوجا جیرانەکانیشم بە هەمان شێوە، ینی بەڕاستی کەتینە هیلاکەتی. ئەگەر مەسەلەن بێت و حکوومەت بەرنامەکی هەبی لۆ ئەو ئاژەڵانەی زیان بەخشن لۆ ژینگەی لۆ بەروبوومی جوتیاران مەمنون نەبین بەڕاست. ئەوە ئێرەش ئەبینی، ینی نەک هەر شوێنێک و دوو سێ، بەڕاستی بەگشتی جاروێ هەیە. ئێستا ئۆتە لۆ نمونە لێرە شتڵن هەیە، لە بەرەوەی ئێرە نەمامگەشە، شوێنەکی چێلگەی وەبەرهێنانە، ئەوجا زۆر لێن تێکەدا، زۆر شتلەکانن لە ناوە بە شتلی مەسەلەن گویزە، هەنارە، هەنجیرە، مێوە، ئەو شتانە هەمووی لە ناو چیسی شەبەس هەمووی تێکەدا، هەمووی لە ناوە بە جاروێ لە ئاردی هەرە قەنینی نەمامی زۆر لە ئاردی هەر قەناندیە، هەنجیر و شتیوە هەری قەناندیە، ینی حسابکە هەفارەیە لێرە ئیشەکە. ئەگەر هەر هەروەها بەردەوام بی، ینی دەبی دەست لێ بەردەین لە باغ و باغاتن.